ئاشتی پەروەردگارتان لێبێ خۆشەویستان لە وانەی یازدان بە خزمەتتان شاد بوومەوە لەم وانەیە باسی edit post دەکەین یاخود بڵین upload ی post update ی پۆستێکین کاتێک پۆستێکمان کردووە ئێمە update ی بکەین لێرانە سەرەتا ئێمە ئەچینە بەشی index لینکێک دروست دەکەین بۆ update کردنەکەمان واتا سەرەتا ئێمە دەبێت لینکێکمان هەبێ بۆی بچینە ئەو شوێنە تایە update بکەین لێرانە td یەک بکەینەوە td داخستنی td لێرانە ئەمە لینکێک و ئەمە بکەینە edit edit بەڵام لێرانە دەبێ ئێمە ID بینێرینە ناو واتە تەنها edit ی پۆستەکەمان ناکەین بەڵکو ID یەکەش ئەنێرینە ناوی واتە بچێتە ئەم page ە بووە لێرانە بەم ID یوە edit ئەگەر ئەمە refresh کەین لە index ەوە ئەمە refresh کەین سێرڤەرەکەمان run ە ببورن ئینتەرنێتەکەمان کێشەی هەیە بەڵێ ئەمە edit ئەگەر کلیک بکەین ID ەکەی 25 بردە پەڕەی بڵین function ی edit بچینە edit بچینە post controller بین ئێرانە بچینە پەڕەی edit لێرانە post ID ەکە وەرگرینەوە بینێنە پەڕەی create post یەکسانە بە posts find ID ID ەکەمان وەرگرتەوە و بینێرینە پەڕەی create و return view post create و لێرانە بنووسی with ی بکەین with post post واتە ID ەکەمان وەرگرتەوە نادمانە پەڕی create create لە folder ی post ئەچنە edit عفو ببورن edit ببورن بچینە پەڕی edit و لێرانە لە پۆستە file ێک دروست بکەین بە ناوی edit بەڵادی dot PHP بگەڕینەوە ئێرانە و لێرە کلیک بکەین ئەمان باتە edit بەڵادی PHP لێرانە بینەوە edit لێرە بچینە پەڕی create ئەمە کۆپی بکەین ببورن ئەمە کۆپی بکەین بێنینە edit داینین ئەگەر ئەمە refresh بکەینەوە چینە edit ئەمان باتە ئەم پەڕەیە تەواو لێرانە ئێمە ئەم فۆرمە بەکار ناینین ئەم فۆرمە باسی collective مان کرد لەوانەی پێشتر لە ڕێگای collective ەوە ئەم کاراکەم بچینەوە index لێرانە collective ێکمان بەکارهێنا بوو delete ئەمە کۆپی بکەین بینە edit لێرەی ئەم collective ەوە کار بکەین و پێویست بەمە ناکە ئەمە ڕەشکەینەوە لێران لە جیاتی history بچینە بنباتە update تا لێرانە بنباتە update نەک delete لێرانە ئەمە بکەین و ID ەکەش پێویستە بچێت بەڵام لێرانە ئێمە بۆ کاری edit پێویستە routing بکەین routing list سیرکەین خوا چیمان هەیە ئەگەر بێنە سەر update ئەمە لینکەکەیە دەبێت لە جیاتی delete ەکە بکەینە پە هەتا hidden method ەکەمان چیە put ە ئێرە ئەمە delete ە ئەماکەینە put ئەگەر سەیری ئێرە بکەین delete بوو لە history بەڵام لە update ە put ئەمە ئەمێ لێرانە بین لێرانە ئێن form ەکەمان ئێن عفو ئێن form ەکەمان دابنین form ەکەمان close کەین بۆ ئەوەی تووشی کێشە نەبیت لێرە form ەکەمان close کرد. ئەمجار لێرانە title ەکەمان هەیە و ئەمە ڕەشکەینەوە چکە پێشتر بەکارمان دێنا تەنها تێز بوو. هەر ئەمە کامە کۆپی بکەین تووشی ئەو کێشەمان کێشێ نەبین. لێرانە بکەینە title و name ەکەش بکەینە title و ئەمەش ڕەشکەینەوە. value ەکەی ئەمە value ەکەی وەرگرینەوە. چۆن value وەرەگرینەوە؟ ئەنووسین پۆست ئەو ناوی ئەوەی ئەو variable ەوە کە ئێمە نارمان لێرانە لە edit ەکە post title ئەم value کۆپی بکەین لە شوێنی body شادابنین body و لە input ەکەی ئیمێڵی شادابنین ئیمێڵ و بۆ create ەکەش ئەتوانین لێرە دابنێ create و ئەمە refresh کەینەوە server ەکەمان run کەین ما refresh کەینەوە. گەر سەیرکەین داتاکانی هەموو بۆمان هێناوە Laravel Laravel course هەمیان و ئەم داتایش value کەمە کێشەی هەیە. value کەمان لە create ە لێرە ئەم value ە ڕەشەکەینەوە چونکە ئێمە پێویست بەمە ناکات چونکە ئێمە لە ناو tag ی HTML مان نەمان نووسیوە. تەواو ئەمە داتاکانی بۆ هێناینە. لێرە کە submit کەین هیچ شتێک ڕوونادات بۆ ئێمە چکە دەبێ بچینە بەشی update چونکە لێرانە ئێمەی ناردە بەشی update و ئەم داتایانە چۆ بەشی update و لەوێ دەبێ ئێمە function ێک بنووسین بۆ ئەوەی ئەوەی کە هینامانە خەزنی پێ. لێرانە چۆن function ێک ئەنووسین؟ سەرەتا ئێمە ID ەکەمان کە وەرگرتوێتەوە دەبێ ئەو داتایی کە هێنامانە خەزنی پێ. یەکەم جا ئێمە ئەنووسین this value data request فارزە semicolon title یەکسانە و هێما ئەمە وەکو ئەوەی تعریفکردنیتی فاریزە. ئەمە کۆپیەکەین body ش بەمان شێوە ئیمێڵش email create at ئەوش بەمان شێوە ئەمە هەمومان ئامادە کرد و لێرانە پێویستەکە ID ەکەی خۆمان وەرگرینەوە. جارێکی تر پۆست یەکسانە بە posts ناوی table ەکەمان find ID و ئەو ID کە لە ناو لێرەمان خزم کرد لە ئەم جارە ئەنووسین ID کە چیایە post title یەکسانە. ئەگەر سەیر بکەین ئەوە ID ەکەمانە request input input شتێک input ەکەی title semicolon ئەمە کۆپیەکەین ئەم line ە بۆ body و ئیمێڵ و ئەمە تەنها ئەمە ئەگۆڕین body. کۆپیەکەین و لێرە دانێینەوە ئیمێڵ ئەوش email create at create at مش کۆپیکەین و لێرە دامان ناوە. پاشان پۆستەکەمان save ئەکەین، پۆست پۆستەکەمان save کرد. پاشان return ی redirective ەکە redirect ەکەین، redirect واتە redirect بە دوو مانا دەیەک، هەتا ئەو direct ەی خۆت refresh کەوە یاخود لە هەمان direct بمێنەوە. redirect ئەو direct ی کە ئێمە پێمانەوێ refresh بکەینەوە بۆ پۆستە، بچینەوە پۆست، گەڕانەوەمان بۆ پۆست کە ئێمە لە edit بووین. ئەمە update ەکە بوو، بورن update ەکە بوو. چیمان کرد؟ this واتە ئەو function ی کە تیایە validate مان کرد، request مان کرد، title مان required کرد، body مان require کرد، ئیمێڵمان require کرد، at مان require کرد. دوای هینامان لێرە پۆستەکە ID ەکەمان لەناو خەزن کرد و ئەم ID ID title و body ID body و ID email و ID create at مان کرد و دواتر save مان کرد و گەڕاندینەوە redirect ی پۆستمان کرد، گەڕاینەوە direct ی folder ی پۆست. لێرانە ئەو لارێ بڵێ ڕەش بکەینەوە، بکەینە وانەی دەیان و لێرانەش time ێک زیاد بکەین، ئەوەش بکەین submit بکەین وانەی دێ. edit ەکەمان بە سەرکەوتوی کرا و ئەمڕۆکە دەی مانگە، نۆی مانگە، دەی مانگمان داخل کرد، واتە edit ەکەمان بە سەرکەوتوی تەواو. ئێمە چیمان کرد لەم وانەیە؟ یەکەم جار edit page ێکمان دروست کرد، دواتر فۆرمێکمان هێنا، چوینە بەشی update و داتاکان value کانمان خوێندەوە. ئەو ID کە لێرە لە بەشی edit ناربوومان find ی ID ەکەمان کرد. لێرەە find ی ID چوومە page ی edit کە create ە ئەوێ عفو لە پۆستە چوینە edit blog PHP و لەوێ داتاکانمان submit کرد بۆ بەشی update و لە update داتاکانمان لە ڕێگای ئەم function ەوە داتاکانمان خەزن کرد. ئەمە یەکێک لە ڕێگاکانی چۆنێتی خەزنکردنی داتاوە. ئەمانتوانی لە ڕێگای SQL ەوە کە لە وانەی سەرەتاکان باسی store ێمان کرد، توانین هەم لە ڕێگای DB یەوە query یەوە ئەم کارە بکەین و توانین هەم لە ڕێگای Laravel ەوە PHP وە ئەم کارە بکەین. هەردووکی سەرکەوتو، هیچ کێشێک نییە. بەڵام ئێمە بۆیە لێرە ئەمەمان بەکارێنە بۆ ئەوەی بینەران یاخود بڵێ ئەوانەی کە سەیری ئەم tutorial ەکەن بتوانن بە شێوازە جیاوازەکان داتا insert و delete و update بکەن، چونکە ئەمە شێوازی جیاواز بەکاردێنین بۆ ئەوەی لەو حاڵەتانەی کە بە شێوازێک error ێک پێ چارەسەر نەبوویان، ڕێگایەک زەحمەتە، ڕێگایەک ئاسانترە یاخود برێن simple ترە بۆ ئەوەی ئێمە کار لە تەکا بکەین و ئیشەکانی خۆمان ڕاپەڕین. لەم وانەیە کە وانەی 11 بوو دێینە کۆتایی. تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.